بایدن لە کۆنگرسدا پلانەکانی پێشکەش کرد. نگەرانەکانی ئازادی میدیا لە تورکیا. کاریگەریەکانی کۆڕۆنا لەسەر نرخی خانەوبارە لە ئەمریکا. تەماشاچێ لە خۆشەویستی دەمەتان خۆش لە واشنگتن دیسیەوە خۆشاتنەوە ئاڕای بەرنامەی کورد کۆنەکشن هەینی 30 ئاپریل ساڵی 2021 درود من جانین دیلان و هاوکارم ساڵادی مەجار پێکەشتان کەیم ئومیدواریم دەمێکی خۆش وەلمان بوونە سەر. سلااوڕێز دە ئاخافتنە خۆیان یەکەمە دانیشتنە هەفبەشە کۆنگرسێدا سەرۆکی ئەمریکا جۆ بایدن پلانە خۆیان کاران و ژێرخانەیان نیشاندا و حکوومەت وەک هێزەکە خێرێدا پێش ئەڤ نەریتا سەرۆکایەتیە ئەمریکا ئیساڵ بە گەلک ئاوایان جیاواز بوو ji ber pîvan û bendên COVID-19. Madam Speaker, the President of the United States. ڕێوڕسمەکە بە شێوەیەکی شکۆدارانە بەڕێوەچوو بەڵام بەهۆی پەتاکەوە وتارەکەی سەرۆک جۆ بایدن بۆ دانیشتنیی هاوبەشی کۆنگرس تەنها 200 کەس ئامادەی بوو لە بری وەک نەریتێک 1600 کەس. پەیامی سەرۆک بۆ هاوڵاتیانی ئەمریکایی ئەوەی لە خۆ دەگرکە دەتوانرێت دیموکراسی و حکومەت دەستەبەر بکرێت. ئێمە دەستمان بە هەڵمەتی کوتان لە وڵاتدا کردووە ئێمەوا بە سەدان هزار کار دەخڵقێنین و ئێمە ئەنجامی ڕاستەقینە بەدەستدێنین ئەوانەی هاوڵاتیان لە ژیانی خۆیاندا دەیبینن و هەستی پێ دەکەن هەروەها دەرگاکانی دەرفەتەکان ئاوەڵا دەکەین کە یەکسانی و دادوەری و مسۆگەر دەکەن. سەرۆک بایدن پلانی خۆی بە ناوی پلانی خانەوادەکانی ئەمریکایی بە بڕی 1.8 تریلیۆن دۆلار پێشکەش کرد بۆ فراوانکردنی پەروەردە و فێرکاری و خزمەتگوزاری منداڵان ئەوەی کابووجەکەی بەشێکی لە ڕێگەی سەپاندنی باج بەسەر ئەمریکایە دەوڵەمەندەکاندا دابین دەکرێت ئەوەش سەرباری بڕی 2.3 تریلیۆن دۆلار بۆ پاکجی ژێرخانی ئابووری ئەوەی لە مانگی ئازاردا ڕایگەیاند. پلانی کاری ئەمریکیەکان پرۆگرامێکە بۆ بنیادنانی ئەمریکا. سەرۆک بایدن یەکەم وتاری خۆی درەنگتر لە زۆرێک لە سەرۆکەکان پێشکەش کرد نەک هەر تەنها بەهۆی ئەوەی ویستی هەڵمەتی گەورەی کوتان لە وڵاتدا بکاتە سەرتۆپی بایەخی بەڵکو بەهۆی نیگەرانیەکانی پەیوەست بە ئاسایش تەنها 4 مانگ لەمەوبەر لە ئەنگرانی دۆناڵد ترامپی سەرۆکی ئەو کاتە هروژمیان کردنی و کۆنگرسەوە بۆ هەوڵدانیان لە پێناو هەڵوەشاندنەوەی سەرکەوتنەکەی جۆ بایدن. لە جەنگی نێوخۆوە ئەوە دژوارترین هێرش بوو بۆ سەر دیموکراسیمان. ئێستا سەرۆک بایدن کارنامەی خۆی پێشکەش بە هەموو ئەمریکایەکان دەکات لە نێویاندا بۆ لایەنگرانی ترامپ. جۆ بایدن بانگەشەی خۆی بۆ یاسای چەک سەر لە نوێ دووپات کردەوە هەروەها لە سەروبەندی زیادبوونیەک لە ژماری کۆچبەران لەسەر سنوور سەرۆک بایدن داوای لە کۆنگرس کرد پرۆژە یاساکەی تایبەت بە کۆچبەری تێپەڕێنن. سەبارەت بە سیاسەتی دەرەوە سەرۆک بایدن تشکی خستە سەر کشانەوەی هێز لە ئەفغانستان لەسەر هەڕەشەی ئەتۆمی کۆرەی باکوور و ئێران هەروەها لەسەر ڕێگریکردن لە دەستدرێژەکانی رووسیا. هاوکات سەرۆک بایدن ئاگاهیدا لەوەی سەرۆکی چینی شی جینپینگ ئەو پەری بەڕاستێتی سەبارەت بەوەی کە چین بکاتە دەوڵەتێکی هەرە گرنگ لە جیهاندا. هەروەها سەرۆک بایدن گوتیشی ئەو نەیارانە گرە و لەسەر خوڵقاندنی جەمسەرگەری لە نێو کۆمەڵگەی ئەمریکاییدا دەکەن. ئەوان دەڕواننە وێنەکانی ئاژاوەگەران ئەوانەی پەلەماری باڵەخانەی کۆنگرێسیاندا وەک بەڵگەیەوەی کە خۆری دیموکراسی ئەمریکایی بەرەو ئاوابوون دەچێت بەڵام ئەوان هەڵەن. خانمی یەکەم جیل بایدن میوانانی بانگشتی ڕێوڕسمەکە نەکرد هەتا سەنگ بخاتە سەر کارنامەی سەرۆک ئەوەی وەک نەریتێک پەیڕەوی دەکرێت. لە بری ئەوە خانمی یەکەم بە ئۆنلاین میوانداری میوانانی کرد لە نێویاندا خانمێکی پەرستیاری کۆچبەر و داکۆکی کارێک لە کۆنتڕۆڵکردنی چەک و هەروەها کچێکی نەوجەوانی ڕەگەز گۆڕاو. تیم سکات تەنها سەنەتۆری کۆماری ئەڕەشپێس بوو وتاری بەرپەرزدانەوەی پارتەکەی پێشکەش کرد و لە ئاستی هەوڵەکانی سەرۆک بایدنی بۆ پەتاکە کەم کردەوە. لە سای هەڵمەتی ڕاپسپید و هەروها بەڕێوەبەرایەتی ترامپدا وڵاتەکەمان پڕە لە ڤاکسینە سەلامەت و کاریگەرەکان. بۆ یەکەم جارە 2 خانم دەوری سەرۆکێکی ئەمریکایی بدەن لە میانی وتارەکەی بۆ کۆنگرس ئەوانیش کاملا هاریسی جێگیری سەرۆک و نانسی پیلۆسی سەرۆکی ئەنجومەنی نوێنەران بوون کە لە ڕیزبەندی دووهەم و سێهەمی دەسەڵاتدان ئەوەی ئاماژەیەکی مێژووی لە سیاسەتی ئەمریکادا لە خۆ دەگرێت. جۆ بایدن سەرۆکی ئەمریکا باڵێنێدا مافی مرۆڤ لە ناوەندی ڕێبازی دەرەوەی ئەمریکادا دابنیە
و ڕێبەرانی مافی مرۆڤ پێشوازیان لە لێدوانە بەهێزەکەی کرد بەڵام دەڵێن دەبێت کردداری بەدواداویێت. سەرکوتکردنی توندی خۆپیشاندانی ئاشتیانە لە میانمار و رووسیا و چەند شوێنی تری جیهان تاقیکەرەوەی بەڵێنەکانی بەڕێوەبەرایەتی بایدن بوو کە بەڵێنی دابوو پرسی مافەکانی مرۆڤ بکاتە بەردی بناغەی سیاسەتی دەرەوەی ئەمریکا. سەرۆک بایدن وابەستەیە بەوەی مافەکانی مرۆڤ بکاتە کرۆکی سیاسەتی دەرەوەی ئەمریکا و ئەو وابەستەیەش لای من و تەواوی وەزارەتی دەرەوەی ئەمریکا زۆر بەڕژدی کاری لەسەر دەکرێت. هەندێک لە شارەزایانی بواری مافەکانی مرۆڤ دەڵێن دەربڕینی سەرۆک جۆ بایدن و ئانتۆنی بڵینکێن وەزیری دەرەوەی ئەمریکا لەبارەی مافی مرۆڤەوە تەواو جێوازە بەراورد بە بەڕێوەبەرایەتی ترامپ. بەپێی قسەکانی ئەوانە زمانی ڕەخنەکانیان بەرامبەر بەچین بەهۆی سەرکوتی ئۆیغۆرەکانەوە زۆر توند بووە. بەڕێوەبەرایەتی بایدن ئەوەی بەڕوونی خستۆتە ڕوو کە ئەوەی حکوومەتی چین لەگەڵ ئەیگۆرەکان دەیکات بەرچاوە حکوومەتی ئەمریکاش چاوی لێ ناپۆشێت. ئەمەش وەک بینیمان خەتێکی ڕادیکاڵە بەرامبەر بە چین لەسەر مافەکانی مرۆڤ. لە بەڕێوەبەرایەتی پێشودا گرنگیەکی زۆر بە پێشێلکارەکانی مافی مرۆڤ نەدراوە، جا ئەوە چ لە هەرێمی شینجیانگ بێت یاخۆت لە هۆنگ کۆنگ بوو بێت. شارەزایانی تر ئاماژە بە سەنگی ئەم بەڕێوەبەرایەتیە دەکەن بۆ پرسە جیهانیەکانی مافەکانی مرۆڤ. بینیمان سزاکان لەسەر دادگای تەوانی نێودەوڵەتی لابران، هەروەها یاسای جیهانی دژ بە لەباربردنی منداڵ بۆ مافەکانی ژنان لابرا. ئێمە پشگیریەکی زۆرمان بینیوە بۆ کۆمەڵگای LGBT لە جیهاندا، هەروەها بۆ کۆمەڵگەی مەدەنی. بێگومان پرسی مافی مرۆڤ زۆر باس کراوە، بە تایبەتی لەلایەن تۆنی بلینکنی وەزیری دەرەوەی ئەمریکاوە. بەڵام بە ئاماژەدان بە ڕۆژهەڵاتی ناوەڕاست هۆڵۆوێنسکی و شارەزایانی تر پێیان وایە هێشتا کارکردنی زیاتر پێویستە لەو بوارەدا. هەندێک هەنگاوی هەڵەش هەڵگیراون، هەندێک هەنگاوی کردداری نەوەک تەنها لێدوان لەوانە فرۆشتنی چەک بە مێرنشینە یەکگرتوەکانی عەرەب و مسر و دوو وڵاتی ناسراو بە پێشێلکاریەکانی مافی مرۆڤی نەتەوەکانیان، بۆیە هێشتا هەنگاوی زۆرمان ماوە بینین. شارەزایان دەڵێن هەرچەندە گۆڕانی دەربڕینەکان گرنگە، بەڵام کێشەی سەرەکی ئەوەیە کە بەڕێوەبەرایەتی بایدن بەچی شێوەیەک هەڵدەدا بۆ ئەوەی حکوومەتەکانی وەک رووسیا یان چین باجی پێشەلکاریەکانی مافی مرۆڤ بدەن. ئەوەی کە وەزیری دەرەوەی ئەمریکا تۆنی بلینکن دەڵێت ئەوەی بەسەر ئیغۆریەکاندا دێت لە چین جینۆسایدا، ئەمە یەک شتە و هەوڵدانیش بۆ سەپاندنی سزا بەسەر چیندا بۆ ئەو کارانە لە کاتێکدا هەوڵیش دەدات هاوکاری لەگەڵ ئەو وڵاتەدا بکات لەسەر کەش و هەوا و هەروەها ئەو پەتاو کێشانە و بابەتەکانی دیکە. ئەمەش شتێکی ترە. لەگەڵ بەرزبوونەوەی ژمارەی مردنەکان بەهۆی کۆڤیدی-19 لە هندستان و وڵاتانی دیکە، شارەزایانی بواری مافەکانی مرۆڤ دەڵێن دابیرکردنی یارمەتی پرسێکی گرنگی دیکەی مافەکانی مرۆڤە و داوا لە ویلایەتە یەکگرتووەکان و وڵاتانی دەوڵەمەندی دیکە دەکەن کە واز لە مافی خاوەندارێتی داهێنان بێن و ڕێگە بە وڵاتانی دیکە بدەن بۆ بەرهەمهێنانی ڤاکسینی کۆڤیدی-19 بۆ خەڵکەکانیان. بریارە دەستگەهن مەزنن مەدیا جیهانێک و پێگەریە بە داخوازن حکوومەتە تورکیە بکن ji bo vekirina nivîskehên xwe li Tirkiye hin xeman derdixe pêş li dor azadiyên medyayî. Çalakvanên azadiya rojnamegeriyê dibêjin ji ber ku wê kompanî niha dibin bandora yasayên Tirkiye de bin û ev jî tê wateya ku xelkê Tirkiye dê çi platform nebin ku nerînên xwe li ser parve bikin. Pemnêrê dengê Amerîka Dorian Jones ronî dide ser vê mijarê. Li nivîsgeha Stenbolê ya dezgeha nûçeyan dikuz heşt haber nûçeyên dawî ji aliyê rojnamevanên profesyonel û welatiyan ve tên komkirin. Malpera nûçeyan palê dide ser medya civakî ku li Tirkiye bûye platforma serekeya raportên serbixwe. 90% of the whole media نود ji sedê ji tevahiya medyayê dibin kontrola dewletê û hikûmeta Tirkiyeyê ye. Dezgehên serekeyên hevreng êdî nemane. Ew niha dezgehên hikûmetê yên li dijî civakê ne. Ji ber wê yekê tenê xelk dikarin bi rêya medya civakî nûçeyên bawerpêkirî bişûpînin. Peyamnêrên bê sînor ku bingeh li Parîsê ye vê mehê Tirkiye de pilaya 153 ya lîsta azadiya medyayî de danî. û hîn hikûmeta Tirkiye dixwaze medya internetê jî kontrol bike bi rêya fişara li ser platformên medya civakî ku nivîsgehên xwe li Tirkiye vekin. Ev yek dê karê kompaniyan bixe bin yasayên Tirkiye li gel pîvanên ku Enqere iddia dike ku ew wek yên welatên Ewropî ne. Çalakvan hin nîzîkbûnan bi yasayên Ewropî re dibînin. Lê pirsa wan ew e ka Tirkiye dê çawa bendan cîbecî bike. The government, in addition to
حکوومەت گەل هشداری و جەزایên darayî û qedexeyên reklaman dê qedexe li ser bazinên rûmalkirinê jî danîbana. Wê hikûmetê mûdemên van platformên medya civakî bigirtana. Ew ên ku pêgir nebûn bi hebûna nûênerên yasayî li Tirkiye. تویتر، گوگل، فیسبوک، تیکتاک و هنên din nivîsgeh li Stenbolê vekirin li gor biryara Kurdîstanê bi dawî tê. Twitter dibêje Tirkiye daxwazên herî bêhtir yên jinavbirina post û karhêneran kirine, lê tanha kompaniyê tenê çend daxwaz pêk anîne. Dezgehên nûçeyan yên wekû Dukuz Heşt Haber ditirsin ku platformên medya civakî bêhtir bikevin bin bandora desthilatdarên Tirkiye. Eger ev kompaniyên medya civakî bibin alaveke zêdekirina tepeserkirinê li Tirkiye, wê demê dê bibe astengek mezin ji bo me û ev jî niha xemameya herî mezin e. Hejmarek platformên medya civakî daxuyanî dan û dibêjin ew dimînin pêgir bi azadiya derbirînê. Di heman demê de Dukuz Heşt Haber karê xwe berfireh dike berî hilbijartinên pêşbînên Tirkiye. Ew hinekên din dixwazin platformên medya civakî bimînin azad û vekirî. Li 15 mangî dûyî salê 2021 pênc rojnamewan û çarekwanek li dadgayekî Hewlêr de bi tawanekanî sêxurî û pêlangîrî karê tekderane 6 sal zindaniyên beser dadîra. Takor Zerdeş şekek lewane ye ki her wiha ew tawananeyê araste kirawe ki rastexwe li ڕێگای Skypewe legelman daye. Kake Takor xweş hatin bû bernameya Kurd Connection li sereta de dekirî bi temaşa çandman bilên êwekên we bo legel ew tawanane ewaneyê tir de tawanbar kirawin çi peywendîketan bew kesanewe heye? سپاس گل سرود و رز من جوی و گوداروان و کنال و امریکا از کاظم شکری به ناسناو تاکور زردشتی ده من آسکرن بشتر بومد گل شر آزادی عراق 2003 تبای شر دجی ارهاب حتی بغداد و بشتر ما شر دجی داعش بو پاراستنا کردستان هم بشتر بومد یعنی وک چالاگوانو نویسکارم جی چالاگوان بهدینم بله از تبلیغان کسین گرتی به دهان چالاگوان و رخنگر و ماموستاین گرتین دستهلات کنهاد زندانی نوک رخنگر و کار وجدانی به سالانه ما پیوندی هنه به بختورین و بجارده ترین کسین خودی گیان بویری لسر آشکرا کردن تاوانن به تایبت دستهلات کدوان سالان در بازپویدا مثل ماندیه چنده خودی روشتک پاک و برپرسیارینه حتی بچکترین رخنه کساتی وان کسن گرتی و مدانینه که حتی هکره ها باید دستلات لسر بیدنگ ندرونش لورجی نچار پناه برینه چواشکاری و سختکاری و داگیرگیری یاسای. کاکە تاکۆر دادگاکردنەکە و بریارەکە بە ناڕەوا دەبێنرێت و زۆر لە ڕێکخراوەکانی مافی مرۆڤ و ڕۆژنامەنووسان بە ناڕەوا دەیبینن. ئێوە چۆن دەڕوان ئەو دانپێنانە و ڤیدیۆکان و تا چەند دادگالمەدا سەروەر بووە؟ نخیر به آشکرا دیاره دادگاه جیوک و مال جل داگیرکاری و ظلمه دایه و اراده و رواتی و نمایه من بخوا تجربه و هیاز 16 2012 دهو که هاتم رواندن اشکنجه کردم به تندی مشاهدم دیگه کو دادگاه او هیز نبو ظلام دست حالات کو بکرین تاوان بون سرمن بی تاوان بگناه نکاری بکشته بر پیل دادگاه لجر بالا و سیستم قناقه سالی در باسپوی کشتن به صدان کشتن ندیار تاوان مازنات نه انجام دادن کو به آرگومنت و داتا ما حولا آگادار کنا جواکل سردایه بریا سوسیال مدیای کو بیا اگر اوی دستلات وان آشکرا بونا منترسی ببینید لسرخوا لورجی دادگاه کرینه شریک خود گلوی و دی ویدیو دام بدان آنجی اصلا باور نکم تشتکی و رسوایی او انزور پیوست به شروع نکرد. کاکە دەگوێر ئەمانە بە سێخوڕی تاوانبار کراون سێخوڕی بووکی و چ زانیاریکی وا گرنگ لەو هەرێمەدا هەیە کە بەدەستی لایەنێک بیگەێنن خۆ وەکو دەڵێن تورکیە و ئیران لە هەر قوشبنێکی و هەرێمە سێخوڕیان هەیە. بجاسرته که تمام دکارم بیجم اوا در حقیقت گنجا هاتی کرن هناسا تول وکرنی بویا مجبو هشیاریا جواکی جگیان خواه مایه دانایه بله چکه ما پینوس و ماف مدنی و دموکراسی بویا اوه کو آگر خسکه دیا گیان دستلات دارا که دنگ هشیار بیخت قالب توانه که یاسایی و سرکت بکد لورا خونچار دید دنگین هشیار گریده تا بلایه نکی که باندور اخوی را جهانی هبیتو بتایبت ولایت نگرتی
کیجان لایان باندوراویش بو وی راشکرنی گنجایتره بگمان تفکر شورشگریا پکی که مظلومیت کا جهانی دایا و ایران کو راشنا و رجالات ناوی مهبو یعنی وان گرتین زندان دا زندان پارتی دا نک 5 کس 7 کس بلکه 300 کس وقت ناراضی بون برانبر بردمان و داگیرکاریا در ولایت ترک و افغان دنگ ناراضی بوینه ام جوات میلیونان کردن دی سمپاتیزان دست خوشکر هر هیزه که نه یا پگبید یا پجبید پشمرگه بید برانبر دولت ترک سرپی بونه در سالات ابا برنگه که آماتور کره بهانه یک جبو که ما به اندامتی و پگکی بگیرید در بس لسالانی را بردوی دا کو باز دکردن چندین روزنامه‌نووس دزی کراون و هروا کوژراون چون دروان آزادی روزنامه‌وانی و یا خود آزادی بیرو را در برین لو هریمه دا از هر کسی که پشت کم هر دست پیکا و دست حالات عشیرتی و بنمالایی 30 سال بوری تا و دقیقه کو گرانتی حیاتا من نمایه آزادی را در برین و هشمندی نک هر نبویه بگیره بصدان هشمندین کسین هزر جدا سیاسی رخ نگیر به دست و دست حالات هاتین رشکوش کردن کو اگر وسان نبویه نوکه گله یعنی من ندکت گیرودا و دست حالات توتالیتار و وان صدان قیران هی بس ساکه جانی کسی وکوی و تاشن لما ترسی دایا راستی ام سالانه لجرگ واشتران داده جین امنیتا ما گرینگه براستی لی گرینگ تر جویج بو ما تر صافیه دنگ راستی دنگ آزادی را در برین روزنامه‌گری سروریا یاسای بشه و که دیکتاتوران الحرمه به یک جاری بمرید بگشتی سیستم بویا دادگاه که انگیزاسیون چرخ ناوراست بود چرخ 21 داد ببینین دوباره دبیتن و جهان لسر بدنگه اما بو ما تر هری سرکت رج رحامه بس چه داخوازی کدان لدسالات و داواکاری گشتی دادگاه هیا؟ من هیچ داخوازی نین اجد دسالاته کو یاسا کریا امیر دست خو و بریارن داگیر کران لی داخوازی امج دادگاه بلنده نک آزادی وان گنجان و گرینته و دست بر بکد بلا آزادی یاسای بگرینته مسیون خو بلا وک یندی به حزبیانه بریار ندن هکنه یقین بلا بزانن اف گنجه دی بنا هیوین آزادی همی گلمه مظلوم لباشور کردستانه بلا ام دادورن هیتلر و پینوشه و میلوسوویچ جبیرا نکین کو چوا بسروان هات بس انه کیسی او شش کسه بکیو گیشتوا و چه داخوازی که بو آزاد کردن یوانا همو چابره دادگاه بلندن دادگاه بلند به هیچ رنگی که کیسی پیش بچون نبوده کس نکارید ببینید پیوندی نینن پارێزەر نکارم ببینن به رنگی که زور وکو بیجی بخو کتب ندستی خب به هر حاله که بو ساده یعنی امید هیا که به ساده صد آزاد ببین جبوی که چه تاوانی وان نینه افتشتی هاتین کرن همو چباشکاری بونه و سلمیه به رنگی که برفرد 30 سال قناق سال در باس بوی یکم جاره به وی آستی رسوایی دزوریتا میسیون دادوری و دسالات و آزادی را در بنین لباشور کردستان که داخباریه کامازنه بس کاکە دەکۆ چی دەبی بکردن بۆی فشارێک لەسەر دەسەڵات دروست بکرێت بۆ ئازادکردنی ئەمانە اف بابت آزادی را در برین لباشور کردستان گریدای به هر انسان که آزادی خواز و نویسکار و دنگ بویر جاده تبایا جهانی مافه مروف امریکا نتوین یک گرتی هر آلیه گریدای بوانجی لرجالات ناوین به تایبت باشور کردستانه گریدای به همو کسی و پیوسته هلویست در ببرن پیوسته لسر و راوستن و حساب وی رنگی نهیلن نوسەر و چالاکوان تاکۆر زەردەش زۆر سپاس کە لەگەڵمانە بوون سپاس بۆ ئێوەش کاک جەنی زۆر سپاس بله بینرن هێژا دیارە پرسکرێکێکە تەکنیکی مە هەیە ئەمێ هێویمە کۆ دەدەمەکە کووردا ئەڤ یەک چارەسەر ببێ و ئەم بەگەرن سەر پێشکەشکردنا ئەوەی ئەس بچم لەسەر نوچەیەکە کۆ ئیرۆ هاتە ڕاگەاندن کۆ ئەمریکا ئالیکاریین تەندروستی و ساغلەمیە هەنێک هەناردن بۆ هندستانێ کۆ دەوان دەمێن داویدا ڕاستی پێلەکە مەزنە کۆرۆنای دەبێ و ji ber vê yekê jî em dizanin ku pandemiya koronayê bawekî tund rastî hin navçe yanî hinek navçe bawekî tund rast bûne lê ji ber ku Amerîka alîkarî hinardine Hindistanê û di nav welatên din de jî yanî dora çel welatî
ئەو پێویستیان ساغلەمیە هەناردنە بۆ هندستانی وەزیری ساغلەمیە گوتبوو کۆ ئەو بهێڤینە کۆ ئەڤ ئەم ببێژن ئالیکاریên گەهشتی وان داگرتنا ڤاڵاهەیە کۆ لە جەموان هەیە لە نەخۆشخانەیان هەیە و هەر حاڵ هێڤیا وان ئەوە کوێ کاربن بە ڕیا ڤان ئالیکاریان پاندەمیە کۆنتترۆل بکەن. و لە ساڵی 2030 ڕێکخراوەی کاری نێمنەتەوەیی بۆ پاراستنی مافیە کرێکاران 28 ئاپریلی وەک ڕۆژی جیهانی تەندروستی و ئاسایشی کرێکەران دەستنیشان کرد. ئەنجومەنی تەندروستی و ئاسایش دەڵێت لە ساڵی 2020 لە تورکیا 2427 کرێکار لەسەر کارەکانیان گیانیان لەدەستداوە و ئەمساڵ لە ماوەی 4 مانگدا 25 کرێکاری خەڵکی وان لە کاتی کارکردنیاندا گیانیان لەدەستداوە. Di sala 2030 da bi biryara rêxistina kariya navnetewî 28 Nîsanê wek roja saxlemî û ewlehiya kariya cîhanê hatiye diyarkirin da ku mafê karkeran were parastin. Lê Meclisa Saxlemî û Ewlehiya Kar ragihandibû ku li Tirkiye di nava sala 2020 da 2427 karker dema kar dikirin canê xwe ji dest dane. Ji ber bêkariyê her sal hejmarek ciwanên Kurd ji bajarê Wanê diçin rojavayê Tirkiye û di karê avahî çêkirinê de dixebitin. Li gor agahiyên destketê îsal di nava 4 mehan da 25 karkerên Wanî dema avahî çêkirinê de jiyana xwe ji dest dane. Dibe ku ev hejmar zêdetir bibe ji ber ku li ser ewlehiya kar ti saziyên sivîl li Wanê tune ye. Dilgeş aslan ku yek ji wan kesên bi serbixwe pisporiya ewlehiya kar dike sedema kuştina karkeran kêmbûna tedbîran nîşan dide. Yani ewlehiya ku pêwîst e bîne girtin tenê bi zabûna çîna bi pratikên jî dibe ku pêşiya wê bê girtin. Ev pratik wê çawa ev pratik di nav karê da di kargehê da pêwîst e bê jiyan kir. Aslan got ku divê pisporên ewlehiyên kar tim li cem karkeran bin û wek çavdêrek zaniyar bo parastina karkeran hişyarî bike û ji bo sazkirina derfetên ewlehiyê di nava hewildanê da bibe. Serê kargehê ew pispor çil deka dimîne wê derê. Yani 10 karker bin 400 dakika 400 keli yani mehge de tu 6 saat biçi tu içi evlehi bilgi tu içi tehlikeyi ortaya raki jnavan raki ev biçi ki xatere li gor agahiyên fermî piraniya mirinên karkeran de encama ji avahiyan ketinan pêktê. Karkerê bi navê Erdal Durmaz ku ev 15 sala karê avahîsaziyê dike dibêje ku bi taybet li Rojavayê Tirkiyê tedbîrên bo ewlehiya karkeran kêm in. Bi rastî de şantiyê nîvekat Tirkiye de gelek pirsgirêk hene ji bo ewlehiya xebatkara da. Mesela ew înşaatê de doraxet bînayê torab danin û kemerê wa devamlî ser hebin xebitin û berê xwe bidinê bu tişta da. Aslan herî dawiyê balkişan ser tedbîrên ewlehiya kar û got ku divê karker mafên xwe yên hiqûqî jî bizanin û xwe biparêzin. Arif Aslan, Dengê Amerîka, Wan. Ji ber pandemiya koronayê gelek kertên kar li Amerîkayê rastî ziyana darayî bûn. Lê kerta kirîn û firotina xaniyan sûde wergirt û nirxa xaniyan bilindtir bûye. Hevkarê me Yehya Berzencî agahiyên bêhtir di vê raportê de hene. لەگەڵ ئەوەی بەسەدان هەزار کەس لە ئەمریکا بە کۆرۆناڤایرۆس لە ناو چوون و بە هەزاران کەسیش کارەکانیان لەدەستداوە و چەندین کارداریش مایەپوچی خۆی ڕاگەیان کەچی نرخی خان و بەرە و زەوی و زار لە ئەمریکا لە بەرزبوونەوەدایە. یەکێک لە استراتیجیا بوریەکان کە ئەمریکا بەکارهێنێ کاتێک کە هەواڵێکی خراپ ڕووەدا ناو ئابووری ئەمریکا ئەوەیە ئینترست ڕێیت هەیە قازانج بانقەکان وەریەگرن داوەزێن. یەکێک لە هۆکارەکان کە خان و بەرزبوونەوەیەکی زۆری بەخۆی بینیوە ئەوەیە کە قازانجی بانقەکان نزم بۆتەوە لە دو ساڵی ڕابردووە لە سا 6 بوو لە ئێستا هاتووەتە لە سا 2.9. لە ئەمریکا کەم کەس بە پارەی کاش خانوو بکرێت بانک پارە تەرخانەکات و کۆمپانیەکانی تر قەرزەکەت بۆ دەسەبەرەکە وەک دەڵێن
پەتایکرۆنا کاریگەری نەکردوێتە سەر کارداری کڕین و فرۆشتنی خانوبەرە. Yes, from the mortgage perspective, the coronavirus actually... وەک شارەزایەکی بواری قەرز سەردەمی ئەم پەتایە بۆ کارداری خانوبەرە زۆر باش بوو. لەبەرەوەی خەڵکێکی زۆر لە ماڵەکانیان مانەوە کارکردن لە ماڵەوە، خوێندنی مناڵ هەر لە ماڵەوە، هەموو شتێک لە ماڵەوە. ئەوەش وای کردووە بیرکردنەوە لەوەی کە پێویستیان بە شوێنێکی زیاترە. نرخی خانوبەرە لەو ناوچەیە موشک ئاسا لە بەرزبوونەوەدایە. سەردەمی کۆرۆناڤایرۆس گۆڕانکاری بەسەر زۆر کایەدا هێنا. کەم نین ئەو کارداریانەی زیانێکی زۆری داراییان بەرکەوتووە، وەلێ بانکەکان پارێکی زۆریان لەبەردەستدایە چاوەڕوانی موشتەرین. Rates have played a major factor in... کەمبوونەوەی نرخی سوود لە بانکەکانی ئەمریکا ڕۆلی کاریگەری گێڕاوە. لە ترسای ڕابردوودا ئەوەندە نهاتۆتە خوارێ. نرخی سوود بەندە بە بانکی ناوەندی ئەمریکاوە. نازانرێت داهاتوو چی بەسەر دێت. ئێستا بازاری کڕین و فرۆشتنی خانوبەرە زۆر بەهێزە. سەرڕای بەرزبوونەوەی نرخی کەرەستەی خانوبەرە پرۆژەکانی خان و دروستکردن بەردەوامە. ئیدی ڕوون نییە بەرزبوونەوەی بازاری خانوبەرە لە ئەمریکا بەچووەگە. دوم هۆکاریشەوەیە کە خانوویەکی کەم هەیە لە مارکێتەوە و کۆمەڵەکرارێکی زۆر هەیە. باش بە بڕایەوە ئەو کریارە زۆرە لەشەوەگەێت. ئەو کریارە زۆرە هۆکارەکەی ئەوەیە کە قازانجی بانکەکان بۆیە کە کەمتری کردوێتەوە مانگانەکان کەمترێت بۆ نمونە کە پێشتر قازانجی بانکەکان کە لە ساڵ 6 بووە ئێستا بۆتە ساڵ 2.9 مانگانە کەمترێن دەست بۆ نمونە لە $100 کە پێشتر بانک $6 ئێستان دیە سەر $2.90 تا بانکەکانی ئەمریکا پارێکی زۆریان لەبەردەستا بێت پرۆژەکانی دروستکردنی خانوبەرەش بەردەوامە بێت. ئەگەر وەک ڕای پسپۆران نرخی سوود تا کۆتایی 2021 وا بمێنێتەوە پێدەچێ مڵک لە وڵاتە لە باڵە فرێدا بێت. یەحیا بەرزنجی دەنگی ئەمریکا، ڕۆکنهام کاونتی، ڤێرجینیا. نوێترین هەواڵ و زانیاری، خێرایی و متمانە لە فەیسبووکی دەنگی ئەمریکا. بەلێ بینەرن هێژا نەتەنێ کەرتا کرین و فرۆتنا خانیان هەنە کەرتێن دنجی سودەژ vê pandemiya koronayê di van heman bibêjin sal û nîvekiyan jî kete sala duan wergirtin ji nav wan kompaniyên teknolojiya ew ê tiştên kirîn û firotina em bêjin kirîna kompîteran em bibêjin kamerayan ev tiştên ku girêdayî bi karê li mal gelek sûde wergirtin kompaniyên wek Amazon gelek sûde wergirt ji ber xelkê ji mal kirîn û firotin dikir. Kurd Connection'a îro bi dawî hat heta careke din silavên hevkarê min Canî Dîlan û min Salih Demîcer ji bo we.